سڵاوتان لێبێ بەڕێزان. من بیرمە کاتی خۆی کە دراوسێک ئیشێکی هەبوایە دەچوو بۆ شوێنێک کلیلی ماڵەکەی خۆی تەسلیمی دراوسێکەی تری ئەکرد، ئەوەندە سیقە و متمانەی پێی هەبوو. بەڵام بەداخەوە ئەم متمانەیە ئێستا دەبینین تا ڕادەیەک لاواز بوو. بەرنامەی ئەمڕۆ دەمەوێت لەسەر متمانە بە یەکترکردن و تۆکمەیی خێزان کاتێک متمانە لە نێوانیانا هەبێ لەگەڵ هاوڵاتیان قسە بکەم و تەجریبەی خۆیان لەسەر متمانە بە یەکترکردن باس بکەم بزانم. لەگەڵ یەکتریا، دایک و باوک بە مناڵەکان، مناڵەکان خوشک و برا، ئەو متمانەیە تا چەند پێویستە بۆ ئەوەی خێزانە ئێستا سەرکەوتوو بێت؟ وەڵا قەزیەی متمانە، متمانە ئەوە شتێکی سەرەکییە لەناو نەک خێزان، لەناو کۆمەڵگە کۆی گشتی کۆمەڵگە. ئارە وەڵا جا کە متمانە نەما هیچ شتێک نامێنێت. باشە چی ڕووەدا ئەگەر بۆ نمونە خێزانێک یاخود دوو هاوڕێ متمانەیان بە یەکتری نەبێت؟ پێت وایە ئەو کاتە چی ڕووەدا لە نێوانیان؟ وەڵا ئەو کاتە چی ڕووەدا یانی فەوزایەک ڕووەدا هیچ کە متمانە نەما هیچ سیقە هیچ شتێک نامێنێتەوە لە ڕووی ناحیەی ئینسانیەت و کۆمەڵایەتی و پەیوەندیەکان و یانی هەمووی پەیوەندیەکان ئەپچڕێن حساب بکە کارەبایە و شۆرتی کردووە تۆ ئەتەوێ چی بکە یانی. یانی ئەو کاتە بۆ هیچ شتێک ناتوانی پشت بەم هاوڕێیەت بەم کەسەت ببەستی لەبەرئەوەی متمانەت پێی نیە. بە تەئکیدی. باشە تۆ کەس هەبووە متمانەت پێ کردبێ و دواتر بەهۆی شتێکەوە ئەو متمانەی لەدەست دابێ؟ بە دڵنیایەوە هەر نیە ئەوە نەبووبێت یانی کەم مەگەر یەکان لە تێکەڵی کۆمەڵگە نەبووبیت. باشە توانیوتە بەردەوامی بەو پەیوەندیە بدەی کاتێ متمانەت نەماوە؟ ناتوانیت چونکە کە متمانە نەما ئەو پەیوەندیەی تر قەتع بێت کە شتێکیش قەتع بوو تۆ ئەتەوێت کارەبایەک لە شوێنێکەوە بۆ شوێنێکی بەریت وەک وایە لە ناوەڕاستە قەتع بوو بێت قەتعەکەش نەدۆزیتەوە ناتوانانی یانی بە ئاسانی ئەو زامە پڕکەیتەوە یان. کەواتە متمانە ئەساسە بۆ درێژدان بەو پەیوەندیانەی کە هەیە. ئەتمانە متمانە بە تەئکیدی ئەگەر متمانە نەما شتەکانی کە پەیوەندیەکانی تر پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەموو شێوازێک لە پەیوەندیە ئینسانیەتەکان مرۆڤایەتیەکان بە تەئکیدی نامێنێت. جا براکەم ئەگەر متمانە نەبێت کەواتە خێزان پێک ناهێنرێت. متمانە خۆی لە خۆیا بونیادنانی خێزانە. متمانە واتە باوەڕ بوون بە کەس. بەڵێ بەڵێ باوەڕ بوونە. ئەگەر من باوەڕم بە خێزانەکەم نەبێت کەواتە ئەو خێزانە خێزانێکی سەرکەوتوو نابێت. وایە وانییە؟ باشە بۆ نموونە ئەگەر لە شوێنێک پەیوەندی ئەو دوو کەسە ئیتر خوشک و برا یاخود هاوڕێ یاخود هەر کەسێکە متمانە نەمێنێ پێت وایە چی ڕووەدا ئەو کاتە؟ درێژە بەو پەیوەندییە درێ یاخود کۆتایی دێ؟ هەت کاتێ هەت کاتێ. متمانە نەمێنێ کەواتە پێویست بۆ ناکات تۆ پەیوەندی لەگەڵ ئەو کەسە بمێنێ وایە وانێ متمانە یعنی سیقە بوون وایە وانە جا هەر شتێ لە بینی یعنی سیقە ئەگەر لە بینی ئینسانان نەمێنێ پێویست ناکات یعنی ئێستا بەسیترین شت تۆ لەوانەیە لە شوێنێکا کارێ شتێ بکەیت کە تۆ سیقە بە یەکتری نەبێ ئیشەکە ناگونجێ ئەمە ناتوانی پشتی پێ ببەستی بۆ هیچ شتێکی دیکەی ژیان. تەئکید بە تەئکید جا پشت بەستن خۆی ئەزانی چی عامەتەن بنیادنانی شت لەسەر سیقەیە لەسەر چۆن ئەڵێی شێوازی ئەوەیە کە یەعنی باوەڕ بە یەک بوونە. ئێستا بۆ نمونە ئەو مشتەریە ئەو خواردنە لەو دوکاندارە ئەکڕێ ئەگەر متمانەیەک لە نێوان دوکاندار و مشتەری نەبێ ناتوانێت شتی لێ بکڕێ. تەبیعی ئەگەر من متمانەم بە ئەو شتە نەبێت یەعنی بە جدی بەجدی نایکڕم. نایکڕم. جەنابت هەبووە متمانەت بە کەسێک کردبێ و دوایی ئەو متمانەی لەدەست دابێ؟ هەموو کەسێ یەعنی بە هەموو شێوازێکا ئەڕوا. ئینسان هەیە ڕۆژە لە ڕۆژان متمانە پێکرێ سەیرەکەی لە شوێنی ئەو این متمانەیان نەبوو یعنی بە جدی هەنێک کەسی لێ بە جدی بە جدی لەوانەیە تۆ متمانە پێ نەبوو بێ کەچی سێرەکەی زۆر زۆر یعنی لە لە شایانی متمانە بۆ بە زیاشەوانە. متمانە نەما یانی سێقە نییە سێقە نەماوە سێقەت نامێنێ لە. بە کەس نامێنێ ئەگەر متمانەوە نەبێ. یانی بۆ هیچ شتێک ناتوانانی پشت بەو هاوڕێیەت ببەستی، بۆ هیچ پێویستێکی ژیان ناتوانانی دڵنیا بیتەوە. نەوەڵا هیچ هینێکت پێوە نامێنێ. باشە کەس هەبووە لە ژیانتا متمانەیەکی گەورەت پێ کردبێ بەڵام دوایی شایەنی ئەو متمانەیە نەبووبێ متمانەکەی لەدەست دابێ؟ وەڵای هەیە ئەرەوەڵا هەیە متمانەت پێ هەیە متمانەم پێ بووە بەس وا دەرنەچووە وا دەرنەچووە چاک نەبووە لەگەڵما. دوای ئەوە چۆن سەیری ئەو کەسەت کردووە دوای ئەوەی ئەو متمانەی لەدەست؟ وەڵای ئیتر هەر لە خۆمەوە سیقەم پێی نەماوە متمانەم پێی نییە زۆر پەیوەندیە کۆتایی هاتووە ئەگەر بۆ نمونە کەس سیقەی نەما ئەو متمانەیە نەما تر پەیوەندیتان پێ هێناوە بەس لەگەڵیا دانەبڕاوم هەر مەرحەباییەکەم یە بۆ لام ئەچم بۆ لای بەس وەکو بڵێ سێقەم پێی نییە درەگە شتێکم بێ لەگەڵیا پەیوەندی مەبێ پەیوەندیەکە کزە بێت بەڵێ وەکو جاران نابێت ئەوەڵا جاران زۆر جیاواز بوو لەگەڵ ئێسەیە. بۆچی خەڵک جاران متمانیان زۆر بە یەکتری هەبوو بەڵام ئێستا سەیرەکەین زۆر لاوازە زۆر بە کەمی خەڵک سیقە بە یەکتریەکە متمانیان بە یەکتری. وەڵی ژیانەکە گۆڕاوە خەڵکەکان گۆڕاون. وەکو جاران نەماوە خەڵکی ئەوسا جیاواز بوو لەگەڵ ئێسەیا ئەوەیە. باشە ئێستا بۆ نمونە مشتەریەکانی تۆ ئەگەر سیقە بە تۆ نەکەن کە شتێکی باشیان بۆ بکەی quality قوماشەکەت ئەو شتانەی کە پێیان ئەفرۆشی ڕەنگە نەتوانیت شتت لێ بکڕن یاخود تۆ دڵنیا نەبی لەوەی ئەم مشتەریە بەڕاستی دەیەوێت شتت لە تۆ بکڕێ ناتوانی مامەڵەی لەگەڵا بکەیت ئەمە ئەساسە بۆی پەیوەندی لە هەموو ئاستەکانە. لەسەر ساتی متمانەکە بنیات. بەڵێ وەڵا تر سێقەیە تا من کابرایە دەڵێ کڵاشێکی چاکم بەرێ ئەیناسم ئەمناسێت لەسەر سێقە ئەی یەمێ شتی چاکی یەمێ ئێترە بێ دەبێ سێقەکە دروست بووی ترێ بێتە مشتری دایمی ئەبێ مشتری دایمی ئەرەوەڵا خۆی یەت برای یەت کەسی یەت یەت بۆ لات ئەگەر شتەکەی چاک بێت بەدڵی بێت یە بۆ لات مشتری دیکەش لەگەڵ خۆیان بەڵێ مشتریەکی تر یەنێ ڕەفیقێکی. چەند متمانە پێویستە لە نێوان تۆی دوکاندار و موشتەریا هەبێت بۆ ئەوەی بتوانن درێژە بەو پەیوەندیە بدەن کە کڕین و فرۆشتن؟ وەڵایی هەردوو لایەن شتێکی زەرورە یانی ئەگە متمانە نەبێ ئێستا متمانە کەم بۆتەوە کاکە زۆربەی خەڵک دەرامەتی کز بووە یعنی هیوا هەیە بەخوا قاتەکە یە بەدڵ هەڵیەبژێرێ ئەیکا لە نیوە شەو تەلەفۆنەکە ئەڵێ کاکە ئەگەر دەستکاری نەکردووە جارێ مەی بڕە ئیتر پەشیمان نەبێتەوە جاری وا هەیە. چیە دەکرێ بڵێنەوە بێ متمانەییە؟ وەڵا هۆکارەکەی چییە هەمووی کێشەکان ئەوەیە کە خەڵک پارەی نییە ئەوەیە ئەم قەیران جاران خەڵک ینی ئەوەی کە باسەکرێ متمانەی لە نێوان خەڵکە جاران زۆر زیاتر بووە. بە بەراورد بە ئێستا. متمانە برا گەورە وەکو چی متمانە؟ باشە ئێستا بۆ نمونە خوشک و برا جاران ئەونە متمانەیان بە یەکتری هەبووە قوربانیان بۆ یەکتری داوە کەچی سەیرەکەین ئێستا برا و برا شەڕیانە لەسەر بۆ نمونە هەندێ شتی مادی خوشک و براکە وە با بڵێین زۆر پەیوەندیان بە یەکەوە نییە و متمانەیان بە یەک نییە خوشک و برا هەیە بە چەندین ساڵە هەر سەردانی یەکتر ناکەن بۆچی متمانە و ئەو ئەو ڕێز و خۆشەویستی و متمانەی جاران لە نێوان خەڵکا نەماوە؟ دراوسێ بۆ دراوسێ بۆ نمونە جاران دراوسێ خانۆکەی دا دەستی دراوسێکەی و ئەڕۆیشت بەس ئێستا بۆ ئەوەنە خەڵک ئەو ئەو سیخە و متمانەیەی نەماوە؟ وەڵاهی هۆکەی بە دەرەجە یەک کزی ئیمانە خەڵک لە خەڵک لە خواوە نزیک نییە ئەگینا بۆ ئەگەر ئینسان حەتا لە خواوە نزیک بێ متمانەی زیاتر بە خۆی هەیە بە دەوروبەری هەیە. باشە جەنابت خێزانداری؟ لە خوا بەزیابێ. الحمدللە. تا چەند خێزان سەرکەوتووە بێ ئەگەر ئەندامەکانی ئەو خێزانە متمانەیان بە یەکتری هەبێ؟ وەڵا تا پەیوەست بن بە دینەوە. دینداری. دینداری. دینداری یەعنی کۆڵەکەی هەموو شتێکە. یانی پێت وایە دینداری ئەتوانێ متمانە بۆ هەموو کەسێ دروست کا بە خێزانیش؟ حەتمەن شتێکی مسۆگەرە. باشە ئەگەر لە کاتێکا متمانە لێوان دوو کەسا نەما پێت وایە چی ڕووئەدا؟ بۆ نموونە دایک و باوکێک دایک و باوکێک متمانە لێنێوانیانە نەمێنێ تا چەند گرفت بۆ مناڵەکان دروست دەبێت؟ وەڵڵاهی کەلێن دروست دەبێت لەو بۆشایی دروست دەبێت لەو خێزانە بەرەو هەڵوەشان هەڵتەکانێت. بەرەو فەشەل. ئەرێ وەڵڵا. کەس نەبووە لە ژیانتا متمانەی پێ بکەی دوایی بۆ دەرکەوت بێ شایەنی ئەو متمانەیە نەبووە؟ وەڵڵاهی وەڵڵاهی برا گەورە نمونە زۆرن نمونە زۆرن حتمما ئەگەر تۆ لەبارەی معمەڵەوە بڵێ لەبارەی شتیکەوە بڵێ مشتەرێک هەبووە پێشتر. هاتووە بۆ لاشتی پێداوە لە ناکاو بۆ نمە شتێکی تۆی خواردووە شتێک قاتێکی لێ کڕی و پارەکەی بە قەرز دوایی پێ نەداوی ئەوەی تر ئەو متمانەکە نامێنێ. ئەوە شتێکی ڕۆژانەیە وەڵا هەموو شتێ ئەبینین من ئێستا تۆزێ پێشەوە برادەرێ باسی ئەوەی کرد بووە بە کەفیلی برادەرێکی خۆی یعنی چەند ساڵێکە بۆ پێنج وەرەقە ئێستا کابرا نایاتەوە کابراش ساحب پارەش کردوێتێ سەرم متمانەکە تەواو ئەرێ وەڵا خۆشی نامێنێ لە بینیانە ڕێز نامێنێ. سیلەی ڕەحم نەماوە من ئەم جەژنە ماڵی دووسێ خوشکم هاتەوە بۆ ماڵم هیچ کەسێکی کە ناتوە خاڵمێ ناتوە معنای سیلەی ڕەحم نەماوە. بەڵام جەژنی جاران وانە وانەبوو خواخوامان جلەکان مەخسە ژوور سەرم ئەوەنەم پێ خۆش بوو بەڵام ساڵش هەموو شتێک شمەیە و دڵم پێ خۆش نییە. باشە کەس هەبووە لە ژیانتا متمانەیەکی گەورەت پێ کردبێ بەڵام بەهۆی ڕووداوێکەوە متمانەکەی لەدەست دابێ؟ هەموویشی ڕاستە هەیە زۆر هەبووە لەو بابەتە هەبووە. توانیوتە ئیتر درێژە بەو پەیوەندیە بدەی یان ئیتر کۆتایی هاتووە؟ نا کۆتاییم پێ هێناوە تۆ جارێ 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 بم خۆی قەیناکە بەس دووەم جاریش هەر بم خۆی خوا خۆم بگرێ ئیتر. یانی متمانە گرنگە بۆی پەیوەندی ئەو پەیوەندی بەردەوام بەردەوام بێت. ئێستا من بیستومە جاران دراوسێ و دراوسێ وەنە متمانەیان بە یەکتری هەبووە ئەمەکەیان ئیشێکی بۆ دروست بووە کلیلی ماڵەکەی تەسلیمی دراوسێکەی کرد. سابونکەرانە ماڵم هەر لە مناڵیومە لێرە بووین ئا لەو کۆڵانەیە لە حەوشە گەورەکەیا 40 30 کەس نانمان خواردووە لەسەر سفرەیەک ئی گەڕەکەکە ئێستا دراوسێکەم نایە بۆ لام. ڕەنگە جەژنانیش هەر نەگەڕێن. بەخوا ناگەڕێن کەس ناگەڕێن یانی زۆر سەیرە. ئەمە ئێستیلی ڕەحمەکە. وەکو خێزان بڵێین ئەگەر دایک و باوکێک متمانە لە نێوانیان نەمێنێ یان کز بێت تا چەند کاریگەریی لەسەر پەروەردەی مناڵەکانی؟ ئەوان چۆن بن مناڵەکانیشی وا پەروەردە ئەبێت هەر ئەوانە بێت ئەمە تاکیدی دایک و باوکەکەیە دایک و باوکەکە باش بێت سالار بن ڕاستگۆ بن مناڵەکانیشی هەروا پەروەردە ئەبێت. خوشک و براکان برا و برا و کاتاوانیش متمانەکان لاواز. متمانەیان بەدەست هەموو بە دایک و باوکە. درۆ زۆر کراوە بەڵێنی درۆ زۆری داوە لەبەرئەوەیە. یانی درۆ کردن وای کردوە متمانە نەمێنێ. ئەی جاران چۆن بوو ئیستا جەنابت هەندێ شتم بۆ باس کە جاران چۆن. جا جاران بەینی دوو هاوڕێ قسەیەکت لەگەڵ یا کرد موعیدەکەی خۆی بە تەواوەتی بردە سەر یا ئەو متمانەی کە لەگەڵتیا بوو ئەبردە سەر بەڵام ئێستا بەو شێوەیە نەماوە. ئەی جاران هەر قسەیە بکرایە مەوعیدە دامرا ڕێک لە کاتی خۆیان. بەڵام ئێستا هیچ شتێ لە جێی خۆیان نییە. باشە ئەگەر متمانە نەمێنێ ئایا ئەو پەیوەندی چی لێ دێ؟ وەڵا بەرەو خراپتر ئەڕوا بەرەو نەمان ئەڕوا. جەنابت تەجروبەیەکت هەیە کەس هەبووە لە ژیانتا متمانەیەکی زۆرت پێ کردبێ بەڵام متمانەکەی لەدەست دابێ؟ ئەرەوەڵا ئەرەوەڵا. دوای پەیوەندەکەتان چی لێ هات؟ پەیوەندەکە پچڕاوە. ئەرەوەڵا. بۆچی ئەپچڕێ ئەو پەیوەندی؟ ئەی لەبەرئەوەی کە هیچ ڕاستیەک لە بەینی ئەو دوانەیان نامێنێ. ئیتر بۆ هیچ شتێک ناتوانی بۆ مەوعیدێکیش سیقە بە یەکتری. ناتوانی سیقەی پێ بکەی. باش ئەی بۆ وەکو خێزان هەرچەندە جەنابت وتت خێزاندار نیم بەس تا چەند گرنگە دایک و باوک متمانەیان بە یەکتری بێت تا ئەم شتە ڕەنگ بداتەوە لە مناڵەکانیش؟ دایک و باوک هەر متمانەیان هەر هەیە بەڵام مناڵەکان متمانەیان نامێنێ. ئێستا خوشک و برا، برا و برا پەیوەندیان تێکچووە. زروفەکە وای لێ هاتووە جاران ئەمەلێکێ بە ژیان هەبوو ئێستا ئەو کەسەی کە هیوای بە شتێک هەبوو کە هیواکەی پێ نەما ئیتر هەموو شتێ لە کار لە کارە بترازێ ئەڵێ دڵی هیوادار بشکێ قەزایە. هەبێ بۆی و خێزانە سەرکەوتوو بن متمانە و سیقە بە یەکتر بوون. وەڵا ئەگەر متمانە نەما لەناو خێزانە کۆمەڵگا لەبەرێ هەڵەوەشێت. بەڵێ بەڵێ ئەگەر تۆ سەیرکە ئەوروپا بۆچی ئاوهای لێهاتووە هەموو دایم مشکیلەیان و بۆ خێزان نییە هەر خێزانیش پابەند نەبوو بە دین و دینی نەبوو خێزانەکە لەبەرێک هەڵەوەشی احترام نامێنێت کە احترام نەما کە احترام نەما متمانە نامێنێ باوک ڕێز لە خێز لە مناڵەکەی ناگرێ مناڵ ڕێز لە باوک ناگرێ کۆمەڵگا تێگەشێت بۆ کەگە تێگشکا. عشوایی دروستە بێ هەموو کەس بۆ خۆیەتی تۆ لە ماڵەکە کاتێک زایسە وا کراوە لەم خەڵکە بە تایبەتی لەم چینە ئیسە چینی من پێ دەڵێم ساڵی هەشتاکان سێرکە ساڵی هەفتاکان سێرکە لەگەڵ جیلی دوهەزارە زەواجی دوهەزارە باشە ئێمە هەمومان کە سوکارمان هەیە دایک و باوکمان هەیە بۆن پێشتر سێرکە کابرا ئەسڵەن عەیبی لێ هاتووە لە پەنا مناڵەکەیا قسەیەکی بەرز و نزم بەرامبەر بە پیاوەکە بکات بۆ؟ چونکە باوکی لەبەرە سومعەی شەخسیەتی باوکی لەکەدار نەکات بۆ ئەگەر ئەو کە فێر بوو دایکی کرد بەرامبەر بە باوکی تێگەی ئەو کات مناڵەکەش بەیانی کاریگەریە بێت تەقلید دەکات ئیسا تەقلید دەکرێت لە کۆمەڵگای ئێمە ئێمە بچۆ من لە ماوەی پێشووە لە کەناڵێکی ڕاگەیاندنا وەڵا عەفو لە سپێدەیە بوو ئێوارانی سپێدە بوو بەرنامەیەک بوو ئەو مامۆسایی پێشتر کوڕی باسی کرد کوڕی مامۆستا جەمیل عەفو باسی کرد گوێم لێگرت بوو ئاماری لێکوەشاندنی خێزان هەڵوەشاندنی خێزان ئامارەکان پیشانە هەمووی ترسناک بوو قوربان هەر هەمووی نەبوونی متمانەیە وای کردووە ئێستا خێزانی ئێستا بەرگە ناگرێت. حەتمەن متمانەیە بۆ ئیسە من ڕێزمێ کابرا ئەچێت بۆ دەرەوە تێگەی ئەچێت بۆ دەرەوە سیقە ناکا خێزانەکەی بەجێ بێڵێ ئیلا ئەبی باتە ماڵی دایکی یا ماڵی باوکی ئافرەتەکە خۆی وای لێ هاتووە لە کۆمەڵگا وایان لێ هاتووە سیقە لە بینی براکان نەماوە هەر سیقە لە بینی براکان نەما. خوشک و برا هەیە بە بە چەندین ساڵ هەر سەردانی یەکتر. هەر هیچ ناکەن ڕەحم نەما سیلەی ڕەحم نەما کە سیلەی ڕەحم نەما پیامبەر صلی الله علیه و سلم فەرمووی چی یەکێک لەوانەی کە مشکلەی بۆ دروست بێ قەتعی سیلەی ڕەحمە کە قەتعی سیلەی ڕەحم کرا بەتەمای ڕەحمی خوا مەبە ئەمە بۆ کە تۆ پابم پێم وتی پێشتریش تەئکیدم کردم ئەگەر پابەند هەر عایلەیەک پابەند نەبوو بە دینۆ لە بەرگە ڕۆشادن هەڵەوەشێ ئەو ئەوروپا زەخمە کە تۆ ئەیبینی ئیسە ئێمە عەیبەمان لێت ئێمە ساڵی هەشتاکان بیان تا کامێرەی چاودێری دانرێ بۆ دزیکردن یان لە گەڕەک چکە عەیبە بوو ئیسە چییە ئیسە تۆ لە متمانەی دراوسێکەت ئەمین نیت کامێرەی چاودێری دانا بۆ کێ داناوە بۆ دراوسێکەت داناوە بۆ کۆمەڵگاکەت داناوە ئێمە عەیبەیە هەر کاتێک کە متمانەی ئەی بۆ لە هەشتاکانا ڕێزم هەیە ئێمە لە دەردوش بووین لە لادێیا بووین کابرا یەک چیخە بوو لە بینیا یەک چیخە بوو لە بینیا ئەی بلیا سێری ئافرەتی دراوسێکەی بکە ژنی دراوسێکەی بکە ئیسە نە ماڵی نە سەروەتی من پێ دەڵم لە هەشتاکانە کابرا هات بۆ دەرودەش زرعاتێ کرد ئاڵتونی خێزانەکەی لێ بوو لە ناو دێژ شوێنێکا داینا ئەوەی پەنای پێزانی ئەی بلیا دەستی بۆ بات ئەی بوو لێ هات قسە بکە ئیسە کامێرەی دانا بۆ دراوسێکەی کامێرەی دانا بۆ کەسە نزیکی خۆی تێگەی دوو سیقە نەمان لە بینی چییە سێ کەیسە من خێزانەکەم بێ بێ سانسۆر بێ هیچ شتێک باشە من password لەسەر موبایلەکەم نییە هی موبایل خێزانیشم لەسەر نییە بەس ئیسە ژن و پیاوی وایە خێزانی وایە هاوسەری وایە password ی خێزانەکەی نازانێ password ی موبایلی خێزانەکەت نەزانی ئەی ئەمە چ سیقەیەک و چ متمانەیەکە ها چ مناڵێک مناڵ چ بۆ ڕەوزە یەت و یا بۆ حەزانە یەت و password ی موبایلەکەی بە باوکی نایە بە دایکی نایە بۆ بە برادەرەکەی ئەیە ئەم کۆمەڵگان وایە متمانیان نێشتووە لە بینی عایلەکانە هەڵوەشاندنەوەی عایلە بە تەئکید لەم کاتەیە بە تایبەتی لەم جیلی ئەنتەرنێت و فەیسبوک و دنیای عەولەمە بە حسابێ ناویانە بەس تێکدانی دنیای ئەخلاق و ئینسان نەمانی ڕێز بە تایبەتی شکۆی پیاو. مناڵەکانشی بەسەرا بەجێ و چاوێک لە مناڵەکانەوە بێ خیانەتی لێ ناکە بەڵام ئێستا دراوسێ ناتوانێت ئەمانەتی دراوسێکەی خۆی بکە ناتوانێت ناتوانێت هەمی ئەوە دەلالەت لەوەکە یەکەم social media دووەم ئەم مۆبایلە سێم بێسیقەی خەڵک هەمی بووە بە مادە شت بووە بە مادە اینجا حەس و ئارەزووی ئەم social media نە کە بڵاو ئەبێتەوە لەناو لەناو فەیسبووکە وروژاندنی خەڵکی پێکردن تەلەفزیۆن هەیە تەلەفزیۆن هەیە لەم وڵاتە ئێمە ئیهانەی خەڵ ئیهانەی پیاوەکە ئافرەت بەرزەکاتەوە بۆ ئەوەی ئافرەت زاڵ بۆ کرێ و متمانەی ئەو نەمێنێ لە بینی ژن و مێردیشا نەکە لە بینی ژن و مێردیشا نەک دەخوازەڵا لە بینی دراوسێیە. ئەگەر ئەو متمانەیە نەما ئایا چی ڕوەدا لە نێوان بۆ نمونە خێزان خێزان چی بەسەر دێ کە متمانە نەمیا نەما لە نێوان هەڵەوەشێتەوە کاک هەڵەوەشێتەوە خێزان کە سیقەی نەما لە بینی خۆی هەڵەوەشێتەوە کەس نییە حرمەتی مێردەکەی بگرێت کەس نییە حرمەتی خێزانەکەی خۆی بگرێ وایان لە خەڵک کردووە نەوێری بە خێزانەکەت بڵێ ئەمە بکە ئەوە بکە یعنی من خۆم سپاس بەخوا خێزانم هەیە گوێڕایەڵمە سپاس بەخوای گەورە احترام مەگرێ احترام مەگرم بۆ متمانەشمانێ سپاس بۆ خوای گەورە هەموو شتێکشمان هەیە لە بینە بەڵام کە شتە بینین چۆرە و مەحکەمە و دادگاکانی سلێمانی ئەبینی من ئەمڕۆ لە مەحکەمە بووم شتم بینیوە بێزەم لە خۆمە کردم. زۆربەی نەمانی ئەو متمانەیە کە جاران هەبوو ئێستا نەما. تەبعەن پێ دەڵێم جاران خەڵک بە دراوسێکەی گو ئاگاو لە مناڵەکانم بێ ئەو من ئەچم تا بەسڕا بۆ نمونە ئەهاتەوە خیانەتی لێ ناکە بەڵام شۆ ناتوانێ تا بەیانی. لای دراوسێکەی بەجێی بێڵێ چونکە لەبەرەوەی سیقە نەماوە. زۆر جار خوشک و برا، برا و برا ئەمانەش متمانەیان بە یەک کردووە. هیچ هیچ وا ئاخر پێ دەڵێم تەلەفزیۆنێ لەم وڵاتە بۆ ئەوە دروست کراوە ئیش لەسەر ئەوە ئەکا هەموومان ئەزانین چ کەناڵێکە پێویست ناکا تۆش ئەزانی کە خۆت. خۆ متمانەیان بە یەکتری هەبوو بەڵام ئێستا ئەم سیقە و متمانەیە زۆر زۆر کز بووە. وەڵای جاران تێکەڵەکە زۆر بوو یانی خەڵکی ینی کۆڵانەکان کەم بوون خەڵکیکی ئەوەی کە هەبوو ینی یەکتی ناسی بە تەواوەتی بەترسا هشتە کۆڵانی وەوە تەماشاکەی خەڵکێک دێت زۆر بەکەمی ناسی ینی بە کوردەکەی خەڵک زۆر بۆ زۆر جاران دراوسێکان. زۆربوونی خەڵک وای کردووە ئێستا خەڵک ئەو متمانەیە بە یەکتر نەبێت. هۆکارە هۆکار یانی ئێستا بۆ نمونە لە خێزانێکا ئەگەر دایک و باوکەکە یان خوشک و برایەک سیقە و متمانەیان بە یەکتری نەبێنێ ئەو پەیوەندیان چی بەسەر دێ ئەو خێزانە چی بەسەر دێ نەبوونی متمانە لەنێوان ئەندامانی ئەو خێزانە. یانی چۆن تێناگەم؟ ئێستا بۆ نمونە. برا و برا گەر متمانە و سیقەیان بە یەکتر نەبێ، خوشک و برا متمانەیان بە یەکتر نەبێ، ئایا ئەو خوشک و برایەتییە بەڕاستی خوشک و برایەتی ئەیکەن یاخود نەخێر پەیوەندییەکانی تر کۆتایی دێ؟ وەڵڵاهی ئەو پەیوەندییە تەبعەن بەرەو هەڵوەشان ڕا بەڕاستی. کۆتایی دێ. بەڵێ ئەرێ وەڵڵا. تۆ لە ژیانت کەس هەبووە سیقە و متمانەی گەورەت پێ کردبێ بەڵام ئەو سیقە و متمانەی لەدەست دابێ؟ وەڵاهی ئەوەی پێم کردبێ تەقریبەن نا وەڵا هەر بەردەوام بوو یانی. بەردەوام بوو. بەڵێ بەڵێ وەڵا الحمدللە. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان خوا نەخواستە تووشی حاڵەتێکی وابیت ئەتوانی لەگەڵ کەسێکا کە متمانەت پێت نییە هاوڕێیەتی بکەی درێژەی بەو پەیوەندیەت بدەی؟ نەخێر تەبعەن ئەگەر متمانە بێ چۆن هاوڕێتی ئەم درێژ وەڵڵاهی نا وەڵا نا. ئێستا جەنابت وەکو دوکاندار لێرە دوکانداری وایە ئەگەر ئەو مشتەری کە دێ بۆلات گڵۆپێکت لێ کڕێ شتێکت لێ کڕێ سیقەی بەوە نەبێت کە ئەم شتەی دەیدیتە شتێکی باشە ئیتر ڕەنگە جاری دووەم و سێیەمی تر نەیەتەوە بۆلات. ڕوو بکاتە شوێنێکی تر. بە تاکید وایە گومانی چیانە وەڵا. ئەی تەبعەن ئیتر متمانەکە یانی کە نەما تر کابرا یانی بۆچی بێت یانی سوودێ لە تۆ نابینە بەڕاستی متمانەکە. ڕەنگە زەرەرمەندی یەکەم ئەوە بێ کە متمانەکەی لەدەست داوە. تەبعەن تەبعەن وەڵا. گومانی چیانە ان شاء الله سپاس. مامۆستا سڵاوت لێ بێ. سڵاوی خوا لە تۆ بێ. چی ئەڵێی لەسەر نەبوونی متمانەی ئێستا لە نێوان خێزان لە نێوان هاوڕێیا لە نێوان یانی دراوسێیا بۆچی ئێستا ئەم پەیوەندیانە ئەوەنە کەم بۆتەوە متمانە بە یەکتری نەماوە؟ وەڵا یەکەمیان گەڕێتەوە بۆ ئەوەی کەوا تێکەڵێکی خەڵک زۆرە بیناسی و نەیناسی تۆ جاران لە دێیەکا بووی هەمووی ناسیاو بووە هەمووی کەم بووە تەبعەن ئەزانی کێ و کێ سار یەکەو لە شوێنێکەوەیە تۆ شارەزای ئەو خەڵکەش نیت هەرێکەو جۆرێک تەبیعەتی هەیە. باشە لە ژیانی خۆت هیچ کەسێک هەبووە متمانەت پێ کردبێ و شایەنی ئەو متمانەیە نەبووبێ؟ نەخێر شتی وا نەبوو. نەبووە شکور. نەبووە لە حەوت. یانی ئەوانەی کە هەڵبژاردبوون شایەنی ئەو سیقەیەن و ئیسەش هەر متمانەت پێیان. بەڵێ بەڵێ. ئەگەر خوانەخواستە سیقەت کەسێک سیقەی لەدەست دا هەڵوێستت چیە بێ بەرامبەری؟ وەڵا تر مەوقیفەکە ئەوە بێ هەڵبوەشێتەوە لەگەڵیا هیچ ڕەفاقی بەڵێ هیچ علاقەیەک ئەی کە تۆ سیقەت پێ نەکرێت یانی تەواو. کۆتایی بۆ نمونە گەر خێزانێک دایک و باوکەکە متمانەیە بە یەکتر نەبێت تا چەند ڕەنگدانەوەی لەسەر مناڵەکان هەیە؟ زۆر ئەوان سیقان سەیری ئێمە ئەکەن ئەو مناڵە سەیری ئێمە کە کە زانی ئێمە سیقەمان لەگەڵێکە لە بینیان نەماویش تەواو ڕەنگە ئەو کاتە سیقەی بە هیچ شتێکی دریکەیش نەمێنێت لەگەڵ دراوسێیا لەگەڵ هاوڕێکانی خۆیان. بالفعل وایە. وەڵڵاهی متمانە زانی چیە زروفێ تێکەوتوین ئێسێ نە متمانە ماوە نە ڕێز ماوە نە ئیحترام ماوە نە دراوسێتی ماوە ئەم دەسەڵاتە وای لە خەڵک کردووە ژیانی و کۆمەڵایەتی پەرتەوازە کردووە لە هەموو شتێک ئێستا بۆچی پەیوەندی بە دەسەڵاتەوە هەیە بۆچی ڕەبتێک هەیە؟ دەسەڵات ژیانی خەڵکی تێکگاوە کۆمەڵایەتی تێکگاوە ژیانی خەڵکی تێکگاوە کەسابەتی تێکگاوە. یانی ژیانی کردووە ئیتر کەس سیقەی بە کەس نەمێنێ. ژیانی خەڵک قورس بووە ژیانی خەڵک کە قورس بوو خەڵک پەنابا بۆ هەموو شتێ پەنابا بۆ خراپە پەنا ئێستا من من تەکسیەکم پێ ڕۆژ وایە تا 1000 پیا ناکەم یعنی کە پیای نەکەی مەجبوری پەنابی بۆ هەموو شتێ. باشە ئێستا بۆ نموونە ئەو کەسانەی جەنابت وتت تەکسیم پێیە ئەگەر مشتەریەک یان نەفەرێک سیقەی بەوە نەبێ کە تۆ بە سەلامەتی ئەیگەیەنی ئەو متمانەیە دروست نەبێ ناتوانێت سەرکەوێ لەگەڵت. خاڵە جاران خەڵک خەڵک دراوسێتی هەبوو کەسایەتی هەبوو ئیحترام هەبوو ڕێز هەبوو ئەم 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 دەسەڵاتی کە هاتووە هیچی نێشتووە هۆکارێکی زۆر زۆر سەرەکی ئەم حکوومەتەیە ژیانی خەڵکی تێکگاوە. نە یاسا هەیە نە قانون هەیە نە بەرنامە. کابرا لە بازار دوکانی هەیە بارز خۆی شتە فرۆشێ بارز خۆی سعر لێیە لەو دوکانە بۆ دوکانە سعر فەرقیە شت فەرقیە هیچ نییە لێپرسینەوە نییە قانونێک و یاسایەکی جوان نییە لەم وڵاتەیە کە یاسا تەبلیق کرێ بەسەر هەموو کەسێکە. ئەمە وای کردووە ئیتر کەس مشتەری و خەڵک کەس سیقەی بە کەس نەمێنێ. بێگومان ئێستا بڕۆ چینی فەقیر بۆ چینی فەقیر یاسا هەموو شتێ مەزبوتە بەس بۆ چینێک کە تۆزێ دەسەڵاتی هەبێ هەموو شتێ ئەکا بە ئارەزوی خۆی لەم وڵاتە کەس ناتوانێ بڵێ بۆ ئاگای. ئێستا سیقە و متمانەی بە یاساکە نەماوە. نەماوە یاسا کوا هەیە لەم وڵاتە ڕێزم هەیە یاسا بەس بۆ چینێکی فەقیرە کە دەسەڵاتی نەبێ یەک تۆ دەسەڵاتی هەیە لەورا یاسا. ئەساسی متمانە کردن ئەوەیە دینداری بکەین و ڕاستگۆ بین لەگەڵ یەکترا، ئەمە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی متمانە دروست بکەین. خوا نەخواستە ئەگەر ڕۆژێک متمانەمان بە یەکتری لەدەستدا یاخود متمانەت بە کەسێک لەدەستدا ئیتر زۆر بە زەحمەت ئەتوانرێ ئەو متمانەیە دروست بکرێتەوە. لەبەرئەوە متمانە کردن بە یەکێک باج و قوربانی زۆری ئەبێ کە ئەو متمانەی لەدەستدا ڕەنگە ئەو کەسە ئامادە نەبێ جارێک تر قوربانی و باجێکی بۆ بداتەوە. ئیشەڵا هەمووتان بتوانین وەکو جاران متمانە بە یەکتری بکەین، ژیانمان پڕ بێت لە خۆشەویستی و ڕێز و متمانە بە یەکتری. بەرنامەی ئەمجارەی مایکی پەیام کۆتایی هات، تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.